منێرانە و پامنێرمان ئەبوو بەکر حوسێن لە سێ سادق و لەگەڵمانە. ئەبوو بەکر بەیانیت باش دەنگوباسی سێ سادق چییە گوزەرێت؟ گۆران بەیانیتان باش بەیانی بینەرانی گێنێن باش بە هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەکتان. وەگەزانین ئەمڕۆ 179 ساڵەی ڕۆژی جیهانی فۆتۆیە کە لەم ڕۆژەدا ئەم ڕۆژە وەکو ڕۆژی جیهانی فۆتۆ دیاریکراوە کە لەم ڕۆژەدا فۆتۆگرافەران بۆ خۆیان چالاکی جۆرە و جۆر ئەنجامەدەن. هەچەند لە سێ سادق ئەمڕۆ چالاکیەکی ئەوتۆنیە کە تایبەت بێ بە ڕۆژی جیهانی فۆتۆ، بەڵام لێرە فۆتۆگرافەران گەشتێکی فۆتۆیی یەکەن کە دەچنە شاخەکان، دەچنە ناوچەکانی ناوچە جیاوازەکان بۆی کە فۆتۆی جیاواز بگرن و ئەمڕۆ لەو یادەیە چێکی شیکارەکانی خۆیان بکەنەوە. ئێمە بۆ قسەکردنی زیاتر لەسەر ڕۆژی جیهانی فۆتۆ و پەیامی فۆتۆگرافەرانی سێ سادق خۆیان وەرەگریم زانین ئەوان پەیامیان چی و ئەوان چی هەڵێن لەسەر ڕۆژی جیهانی فۆتۆ. کاک محەممەد سڵاو لێبێ و لە جەنابێکێکی لە فۆتۆگرافەرانی سێ سادق لە ڕۆژی جیهانی فۆتۆ ئەمە پیرۆزبایی لێکەین. پەیامی جەناب لەم ڕۆژات سڵاو لە جەنابتان و بەیانی هەموو لایەک باش. ئێمە وەکو فۆتۆگرافەر 179 ساڵی فۆتۆگرافی پیرۆزبایی لە هەموو فۆتۆگرافەرانی دنیا و بەتایبەتی کوردستانیش دەکەین. ئێمە وەکو گرۆپی فۆتۆگرافەرانی شارەزوور ئمڕۆ چالاکیەک ئەنجام دەدەین. چالاکیەکەشمانەوە دەبێت گەشتێک دەکەین بۆ ناوچەکانی هەورامان و دەوروبەری و بەتەمان ئیشەڵا چەند وێنەیەکی جوان بچرکێنین و لەگەڵ جەماعەتەکەمانە کاتێکی باش بە وێنەگرتن و فۆتۆگرافەرەوە فۆتۆگرافیەوە لەم ڕۆژەدا بەسەر بەرین، چونکە ئمڕۆ ڕۆژێکی پیرۆزە بۆ فۆتۆگرافەران، چونکە ئمڕۆ 179 ساڵی فۆتۆگرافیە. زۆر سپاس کاک محەممەد. گۆران، ئەو گرووپی کە هەیە گرووپێکی گشتیە هەم لە فۆتۆگرافەرانی سێ سادق هەم لە فۆتۆگرافەرانی شارەزوور و پێنجوێن پێگاتووە کە ئەوان تێگرا لە چوارچێوەی دامەزراوەیەکە یاخود ڕێکخراوێکە خۆیان کۆ کردووەتەوە. من هەمیشە ئێمە وەکو پامێرەکان لەبەردەم مایکەکان و لەبەردەم کامێرەکان بووین، بەڵام ئێستا من ئەمەوێ فۆتۆگرافەر و وێنەگرەکەی خۆم کە ئەویش سەرۆکی ڕێکخراوەکەیە ئەو قسەم بۆ بکات، بزانم ئەو پەیامی چیە بێت لە ساڵیادی ڕۆژی جیهانی فۆتۆدا. هەڵۆ سڵاو لەبێ و بەیانی باش. ئێوە وەکو ڕێکخراوی ڕێکخراوەکەتان پەیامتان چیە و ئەمڕۆتانەوێت چالاکیەک ئەنجام بدەین؟ بەڵێ، زۆر سپاس بۆ کەناڵەکەی خۆمان و بینەرانمان. دیارە ئەمە وەکو گرووپی فۆتۆگرافەرانی شارەزوور ئەمڕۆ پێمان خۆش بوو وەکو باقی فۆتۆگرافەرانی ناوچەکانی دیکەی کوردستان یاخود وەکو باقی ڕێکخراوەکانی دیکەی کوردستان و هەم جیهان. هەوڵمان دانم ڕۆژە بێبەش نەبین لە چالاکی، بێبەش نەبین لە کار، بۆیە بڕیارماندا ئەگەر چی کاتەکەی بەپەلەبوو، بەڵام بڕیارماندا 2000 گەشتێکی فۆتۆگرافی سازکەین بۆ ناوچەی هۆرامان. ئامانجمان لەم کارە دوو ئامانجە، یەکەم ئەوەیە کە ئێمەش کاری بکەین لەم ڕۆژەدا کە بیرمان بێ کە ڕۆژێکە ڕۆژی جیهانی فۆتۆگرافەرانە، و کار ئامانجی دووەمان ئەوەیە کە لەم ڕۆژەدا بتوانین کۆمەڵە کاری باش، کۆمەڵە کاری جوان ئەنجام دەین بۆ هەم ناوچەکە و هەم فۆتۆگرافەران کۆ بکەینەوە بە یەکەوە. زۆر سپاس. هەڵۆ، بەڵێ گۆران، ئەوەی کە باسمان کرد ڕۆژی جیهانی فۆتۆ بوو کە ڕای فۆتۆگرافەرانی سێ سادق بوو. بەڵێ، بەڵێ ئەبوو بەکر، سپاس بۆ تۆ و پیرۆزبایی لە هەڵۆ جەبارەی هاوکارەکەش دەکەین.